هەر ئەڵێن غاز احتیادی بۆتەوە و باش بۆتەوە و هیچش دیار نییە. هەر قسەیە و لە ئیعلام ئەکرێ هیچ دیار نییە. سڵاو لێ بێ چێکی لێرە بەم بەیانە؟ واللە ئەم بەیانی هاتوین بۆ غاز، ئەو تا سرەکە لە بەرچاوتە، هاتوین بۆ سرەی غاز. دوو هەفتەیە غازم دەست ناکەوێ بۆ ئیشەکەم، ئیشەکەم وەستاوە. ئیشی چیەکەی؟ پاستا ئەفرۆشم لە بەکرەجۆ. پاستا ئەفرۆشی؟ بەڵێ. باشە بتڵێ غازێ بە چەند بەدەست هێناوە دوو هەفتە لەمەو پێش؟ دوو هەفتە پێش ئێستا بە 8.5 بوو، بەس ئێستا لە بەنزینخانەکان بە 30 و 40 ئەڵێن ئەفرۆشێ پڕی کەنەوە، ئێ دەری نایەنێ. ئێ مەجبور هاتوینەوە تا سرەمان گرتووە، لە بەیانی زوو هاتوین بۆ ئێرە و هیچ کەسێکش نایە لە قایمقامێتەوە لە شوێنێکەوە بڵێن وعدێکمان بەنێ بڵێن غازتان بۆ هێنین. باشە چەنێکە بە دوایە ئەگەڕێی بۆ نمونە؟ وەڵا دوو هەفتەیە. دوو هەفتەیە. دوو هەفتەیە پرسیارەکەن 1000 ئەڵێن نییە و کەس دەنگی نییە. هەرە گەڕێن بە شوێن ئەو لە کوێ دوکانەکە و؟ بەکرەجۆی کۆنین. باشە ئۆتۆمبێلی غازەکە نەهاتەوە لە ئێوە؟ ناوەڵا هەر ئەڵێن غاز احتیادی بۆتەوە و باش بۆتەوە و هیچش دیار نییە. هەر قسەیە و لە ئیعلام ئەکرێ هیچ دیار نییە. دەستەکانت خۆش بێ. تۆ چێکی لێرە؟ وەڵا منیش هاتووم بۆ خاص. ئەخر بۆنە دوکانێ هەیە ماڵە چییە؟ دوکانم دوکانی چی؟ دوکانی مریشکم هەیە هەر لە خوار محافەزەوە لەو دوو side ەی ئاوبارە. چەندێکە دوکانێ نەکردوێتەوە؟ تقریبا ئەمڕۆ سێ ڕۆژە دوکانم نەکردوێتەوە. ئەی بەنیازی چەندی تر نەیکەیتەوە؟ وەڵای تر ئەگەر هەروا بێ نەبێت چارمان نییە بێ نەیکەینەوە، چونکە دەری نایەنێتەوە مریشک ئێمە بە سعری خۆی فرۆشینەوە ناتوانین زیای بخەینە سەر، بەس پاکردنەکەیەتی پاکردنەکەی 1500 دینارە. من هەموو جارێ بچم 30,000 بم بە غازێ لە بەنزینخانە 35 بم بە غازێ بۆ من دەری نایەنێتەوە. ڕۆژی دوو بتڵ سەرفەکەم. ڕۆژی دوو بتڵ سەرفەکەم. ئۆتۆمبێلی غازەکە بینیوە لەوێ؟ هەتا ئێستا نەمبینیوە. دوێنێ لە مەنتیقە سەناعەکە غازفرۆشێکم بینی بۆ لەفەی داگر ئەم هەموو لی پاڕامەوە غازەکەم باتێ نییامێ. نەخێر نییە. بۆ نییەتێ؟ وتی من پێم نییە پێشی بوو غازی داگرت. ئەمان چاویان لە حکومەتەکەیان بە دواوە نەبێ غاز فرۆشەکانیش غاز نایەن بە هەموو کەسێک. هەر یەکە و ئەڵێ بتڵی خۆم هەیە، هەر یەکە وەڵێ شوێنی خۆم هەیە، هەر یەکە وەڵێ ئەیدەم بە مەعمیلی خۆم. بریکارێکە نەبوو تەلەفۆنی بریکارم هەبوو هەتا ئێستاشەوە دوێنێ تەلەفۆنم بۆ کردووە ئەڵێ لەوەتی ئەم هەزمەیە هەیە غازم بەر نەکەوتووە. ئەڵێ هەتا ئێستا بەرم نەکەوتووە ئەو شوێنەی ئێمە لی بارەکەین هەتا ئێستا غازی بۆ نهاتووە. بەڵام حکومەت قابیلە چاوێک لەم خەڵکە بگێڕێتەوە سێرێکی سێرێکی ئەم خەڵکە بکات، یعنی بەم بارانەیەم بۆ کاسپی ئەی بۆ یعنی بێ خەڵک ئەنجا پەنابا بۆ شتی خراپ، پەنابا بۆ دزی، پەنابا بۆ هەموو شتێک. ئاگا بێ چاوی لەم خەڵکەوە بێ. من گەنجێکی وام هاتووم ئیشەکەم کاسپیەکەم، ئێ تۆ وەرە بەس ڕێگام بە کاسپیەکەم بکەم. من ناڵم بینکە بەڵام ڕێگام بە کاسپیەکەم کەم. ڕێگاکەم چییە؟ وەرە دوو غازم بەرێ، ڕۆژانە دوو غازم بەرێ. زۆر من داوای زۆر کەمم نییە، ئەڵم دوو غاز زیاتر نە. دەسەکانە خۆش بێ، ئینشەڵا چارەسەرە بێ.